چوار لایەنەکە خۆیان بۆ کۆبوونەوەی پێنجشەممە ئامادە دەکەن بۆ ئەوەی لەگەڵ پارتیدا بگەنە ڕێککەوتن. لە حەوت کۆبوونەوەی ڕابردوودا پێنج لایەنەکە نەگەیشتوونەتە هیچ ڕێککەوتنێک، بەڵام چوار لایەنەکە دوو ڕۆژە لە سلێمانی لە کۆبوونەوەدان بۆ ئەوەی لە کۆبوونەوەی هەشتەمدا بگەنە ڕێککەوتن، وەک خۆیان دەڵێن گۆڕان و یەکێتی و کۆمەڵ و یەکگرتوو پڕۆژەیەکیان ئامادە کردووە بۆی بیخەنە بەردەست پارتی کە دوو بژاردەیە بەو هیوایەی پارتی بە بژاردەیەکیان ڕازی بێت. بەپێی زانیاریەکانی ئێن ئاڕ تی کە پێشتریش ئاشکرای کردبوو، بژاردەی یەکەم ئەوەیە سەرۆکی هەرێم لەناو خەڵکدا هەڵبژێردێت و دەسەڵاتەکانی پڕۆتۆکۆلی دەبێت، بژاردەی دووەمیش دەسەڵاتەکانی لە بژاردەی یەکەم زیاتر دەبێت، بەڵام لەلایەن پەڕلەمانەوە هەڵدەبژێردرێت و پەڕلەمان دەتوانێت لێپرسینەوەی لێبکات. ئەو دوو بژاردەی ئێمە نووسیومانە بە ڕوحیەتی سازان نووسراوە، واتە بۆ ئەوە نووسیومانە کە لەگەڵ لایەنی بەرامبەر پارتی دیموکراتی کوردستان بگەینە ئەنجامێکی باش کە دڵی جەماوەری کوردستان خۆش بکەین. ئێمە ڕۆژی پێنجشەممە ئەو دوو بژاردەی کە نووسیومانە و تەفسیلاتمان پێداوە ئەیخەینە بەر دەست وەفدی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ وەرەقەیەکی هاوپێچ کە وەرەقەیەکە باس لە چاکسازی دەکا. ئومێد دەکەین کە نەرمی لە لایەنی بەرامبەریشەوە ببینین و ئەوانیش یەکێک لەو بژاردانەی ئێمە قەبووڵ بفەرموون و کۆتایی بەم قەیرانە ببێ. کۆبوونەوەی ئەمجارەی چوارلایەنەکە دوو کۆبوونەوەی جیاواز بوو لە نێوان نوێنەرانی سیاسی و نوێنەرانی یاسایی چوارلایەنەکەدا. چوارلایەنەکە ئامادە نین بە فەرمی ناوەڕۆکی بژاردەکەیان ئاشکرا بکەن تا کۆبوونەوەی پێنجشەممە دەڵێن پێشکەشی پارتی دەکەن. پێنجشەممە پارتی دەڵێن بە ئێوە ناڵێن. خۆ نەمگوتووە ئەمە لە ڕێی ئێوەوە خەبەرەکە دەدەینە پارتی، خۆمان تەقدیمی دەکەین. خەڵک چاوەڕێی ئێمەیە، هیوادارین کە بتوانین هەرچی زووە جێبەجێی کەین. بۆ چارەسەری پرسی سەرۆکایەتیی هەرێم دەیان کۆبوونەوەی دوو قۆڵی تا پێنج قۆڵی لە نێوان لایەنە سیاسییەکان سازکرا و هێشتا نەسازاون. چوار لایەنەکەش دوای دوو کۆبوونەوە، دوو بژاردە لە هەشتەم کۆبوونەوەی پێنج قۆڵیدا دەخەنە بەردەم پارتی. دواجار چوار لایەنەکە دواهەمین قسەی خۆیان لە چوارچێوەی پڕۆژەیەکدا ئامادە کرد و ڕۆژی پێنجشەمە دەیخەنە بەر دەستی پارتی. ئاخۆ هەشتەمین کۆبوونەوەی پێنج قۆڵی دەبێتە دواهەمین وێستگەی ڕێکەوتنی لایەنەکان یاخود کۆبوونەوەکان هەر بەردەوامی دەبێت؟ هاوکار یاسین، ئێن ئاڕ تی، سلێمانی.